دوای ئەوەی کە ژن و مێرد لە یەک جیا دەبنەوە، ئەمە کێشەی کۆمەڵایەتی، دەبێ ئاگاداری بین. ئیتر ئەو ئافرەتە تەڵاقی یەکەم دراوە یا تەڵاقی دووەم، چونکە سێیەم کۆتایی دێ. چەند جار باسمان کردووە تەڵاق دوو جارە، جاری سێیەم کۆتایی دێ. ئەگەر ئافرەتێک جاری یەکەم تەڵاق درا، جاری دووەمیش تەڵاق درا، باسی یەکەم و دووەم دەکەم. بەپێی قورئان و حەدیس ئەو ئافرەتە نابێ لە ماڵی خۆی دەرچێ. ئافرەتی ئەمڕۆ کە تەڵاقە درێ یەکسەر ڕاکە بۆ ماڵ باوکت. نابێت شتی وا نابێت. بەپێی قورئانی پیرۆز نابێت شتی وا. خوای گەورە دەفەرمێ لا تخرجوهن من بيوتهن ولا يخرجن إلا أن يأتين بفاحشة مبينة. ئافرەتان کە تەڵاقتان دا تەڵاقی یەکەم و دووەم لە ماڵەکانیان دەریان مەکەن. خوای گەورە دەفەرمێت دەریان مەکەن لە ماڵەکانیان، یعنی خوای گەورە ژن باسی ژن دەکات، دەفەرمێت ماڵی ژن. لە چەند شوێنی قورئانە خوای گەورە باسی ماڵەکە باسی ئەفەرمێ ماڵی ژنە. ئەمە ئایەتی قورئانە، ئیتر وەکو عەشایەرێت و قبوڵت نییە کەیفی خۆتە، ئەمە قورئانە. خوای گەورە دەفەرمێت لا تخرجوهن من بیوتهن، لە ماڵەکانیان دەریان مەکەن ژنەکان. ماڵی پیاوە هی ژنیشە، هەردووکتانە. وا نازانی ماڵی پیاوە. لە چەند ئاەتی قورئانە خوای گەورە باسی ماڵەکە دەیداتە پاڵ ژن، پاڵ خێزانەکانیان. عەزیزی میسرە کێ کێ؟ خوای گەورە دەفەرمێ دەریان مەکەن پیاوەکان و ئافرەتان، ئێوەش تەڵاق دران لە ماڵەکانتان دەرمەچن، ئیلا لە حاڵەتێکا نەبێ مەگەر زینا کرابێت، ئەو حاڵەتێکی جیاواز. ئەگینا خیانەتیش بێ بە تەلەفون کرابێ یا کێشە و مەشاکیل هەبێ تەڵاق درابێ، نابێ ئەو ئافرەتە لەو ماڵە دەرکرێت، ئەبێ ڕێکەوتن بکرێ، ئیلا مەگەر زینا بێت، ئەوە حوکمی جیاواز. ئەگینا غەیری زینا ئەوش بە بەڵگەوە نابێ ئافرەت لە ماڵەکەی دەرچێ دوای ئەوەی کە تەڵاق درا، و نابێ دەریش کرێت. بەڵام ئێمە وایە عادەتمان، نەخێر مخالفەی قورئانەکەین. دەی وەڵا تەڵاق درا بۆ دەرەوە، تەڵاق درا بەخوا لە ماڵا نابم، مادەم یەکەم و دووەمە مەجالی گەڕانەوەی تایە. مەڕۆ خوشکی بەڕێزم، برای بەڕێزم، خێزانەکەت دەرمەکە، بەڵکو خوای گەورە بینتان باش کات. کەواتە ئەم خاڵە زۆر گرنگە ئاگاداری بن. بە ئیزنی خوای گەورە دینی خوا قبوڵ دەکەین نەک عورف و عادەت. ژنێک ئەگەر پیاوەکەی تەڵاقی دا یەکەم و دووەم بوو تەڵاقەکە، با لە ماڵەکەی دەرنەچێ و پیاوەکەش دەری نەکا لە ماڵ. ئەمە ئایەتی قورئانە و خوای گەورە دەفەرمێ دەفەرمێ وتلک حدود اللە، ئەمە حدودێک و سنوورێکە خوا دایناوە، ژن نابێ لە ماڵ دەرچێ کە تەڵاق درا، تەڵاق یەکەم و دووەم، ئیلا سێیەم و چوارەم و کۆتایی دێوە شتێکی تر حوکمی جیاوازە.